الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آله وصحبه اجمعین اما بعد اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. لە بابەتی بەلاغە بەڕێزان گەیشتبوونە علمی معانی. دەرسی ڕابردوو باسمان لە خەبەر کرد و تەعریفی خەبەرمان کرد کە گۆتمان لای جمهور و لای نەزام و لای جاحظە کەوا چۆن تەعریفی خەبەریان کردوە. جمهور زیاد لەسەر ئەو ڕەئی بوو کەوا مطابقەی واقع بە صدق دادەنرێ، ئەگەر مخالەفەی واقعیش بیتن بە کذب بە درۆ دادەنرێ. یەک تێبینی کچکە بەڕێزان دەرسی ڕابردوو لاپەڕە 114 ئەگەر سەیری هامشەکەی بکەن ساڵی وەفاتەکانیان تەسەلسولەکەی غەڵەت تێکچوە. بۆ نمونە ئیبڕاهیمی کوڕی یەساری بەلخی لە هامشی ڕەقەم 1 لاپەڕە 114 نووسرایە 132، ئەوە ساڵەکە عەکس کرایتەوە خۆی 231. ئەگەر چاکی کەن باشە 231 بەزەبت. کەواتە بەپێی ئەگەر 132 بی لە سەردەمی تابعیەکان ژیاوە، بەس ئەگەر بتە 231 دەکا کۆتایی تقریبا صغاری ئەتباع التابعینان، کەواتە ئەو کاتی گوتمان جاحظیش تەڵەبەی خۆی بوو چونکە مامۆستای بوو، بەڵام ئەمە دەرسی ڕابردوو ئەمە زانی 552 غەڵەتە بەخۆی 255 255 هیجری ئەو دەکا قوتابیەکەیت باشە. لەکنە خۆتان ئەگەر ئەو تێبینیە چاکە نازم ئەوە بەرنامەکە لۆ عەکسی کردی ژمارەکان. جاحظ تەڵەبەی ئیبڕاهیمی کوڕی سەیاری بەلخیە کوڕی نەزامی ها ساڵەکان عەکس کەنەوە بەخۆی 132 نووسرایە 231 552 نووسرایە 255، یعنی ئەوە بخوێننەوە ژمارە لە چەپ لە ڕاست نییە لەوەی لە ڕاست دەچەپ، ئەوە بەرنامەکە عەکسی کردە پێچەوانەی کردتەوە. لەکرە خۆتان چاکەنەوە بێ ئەو تێبینیە لاپەڕە 114 لە هامشەکەی بالضبط عەکس لە ڕاست بڕۆ دوێ لە ڕاست بڕۆ دوێ ئەوە بخێنە 255 ئەوی تکەش 231 چونکە تەڵەبەیتی ناکرێ ئەو فەرقیان نەمامێت. بەڕێزان گەیشتینە بابەتێک ئەغراض المجازیە التي يخرج إليها الخبر. ئەمە دەرسی ڕابردوو گوتمان خەبەر بەخۆ دوو هەواڵی هەیە، دوو غەڕەضی، یان ئەوەتێ فائدة الخبرە دەبینی مخاطب هیچ نزانی ئەتۆ دەستی خەبەرێکی هەواڵێکی نوێی پێ ڕادەگەیەنی، لازم الفائدە ئەوەی ئەو دەزانی بەس ئەتۆ دەتەوێت پێی بڵێ کاکە ئەمیش ئاگام لێیە ئەمیش ئەو هەواڵەی دەزانێ. ئینجا ئەمە ئایا بەس ئەو دوو غەڕەزەمان هەیە لە خەبەر؟ نەخێر، ئەغڕاضی مەجازی ترمان هەیە کە خەبەر لەو ئەسڵەی خۆی لەو حەقیقەتە دەردەچێ. بۆیە دەفەرموێ وهناک اغراض بلاغیە اخری یاتی لها الخبر. مەبەستی تری بەلاغی تر هەیە کە خەبەر بۆی دێتن، بەڵام کوو تێدەگەین ئەمە؟ ویفهمها المخاطب کوو؟ دەفەرموێ من سیاق الکلام. لە سیاقی کەلامەکە دەزانین وقرائن ئەحوالەکان، یانی ئەو قسە چێ دەکرێ چوو دەکرێ ئەوهایە. ئێمە زۆر جار دەبینین کابرا ئیشێک دەکات دەڵێ شتەکت بۆ دەخوێنتەوە دەڵێ ڕاوەستە ڕاوەستە یعنی چی ڕاوەستە؟ نا یعنی لێ ڕایگرە بەس قسە لەگەڵ کەسێکی بپێوە بووی ڕاوەستە یعنی چی؟ یعنی قیامی بکە قەرینەکە شتەکەت بۆ بەدەر دەخاتن. هەموو جار عەمەلە کە ئیش دەکەن خەفتەیەک دەگرن و دەڵێن چ دەکەن چ لێ بکەن تێکی وەردەن تێکی دەن ها لێکدەن لێک دەرێن لێکدەن چیتان لێ بۆ مستەڵەحە ئێ لێکدەن ئاخر لە حالەتی تر لێکدەن یعنی بە شەڕ ببێن بەس دوو عەمەل ئەگەر خەفتەیەک بگرن و بڵێ لێکدەن یعنی چی ها یعنی خەفتەکەی تێکەڵی یەکتر کە جا سیاقەکە مانایەکەت پێ دەڵێ. وهي عديدة ومتنوعة ئەو ئەغڕەزانە زۆرن بەڕێزان لأنها تترجم عن مشاعر المتکلمین وأحوالهم ونبضات قلوبهم چونکە ئەوە لە چ دەردەچی لە هەستی ئەو کەسەی کە قسە دەکا لە حالەتەکانی لە دڵیان کە نەبەضاتەکان چۆنە وغير ذلك من الانفعالات البشرية ئینفعالاتی مرۆڤ کە دەیکا ئامال ئەوەی کە لە داهاتوو بەتەما یان ئالام هەستەکانی التي لا تقف عند حد لە سنوورێک ڕاناوەستیتن. یەکەم غەڕەز بەڕێزان کە بۆی دەردەچێ پێی دەگوترێ اظهار التعسر والتأسف حەسرەت و تەئەسوف یعنی دەرخستنی خەم و پەژارە. یعنی بۆ نمونە دایکی مەڕیەمە سەلامی خوای لێ بێ دەرێ کما فی قول اللە تعالی حکایە عن امرأة عمران چی گۆ؟ رب انی وضعتها انثی. یعنی ئەو قسە لەگەر چێ دەکا؟ لەگەڵ خوای دەکا. یەعنی خوای گەورە نازانێ ئەو منداڵە ئی کچە؟ کەواتە فائدة الخبر نییە. لازم الفائدەشە خوای ئەتوو دەزانی ئەمیش زانیم ئەوە کچە، ئەوە مانایەش ناگریتن. کەواتە غەڕەزەکە لێرە چییە؟ دەرخستنی تاسف. ئەو بەتەما بوو کوڕێکی ببی، ئەو کوڕە بچیتن لە مەعبەد چ بکا؟ خزمەتکار بکا. ئێستا ئەو کچە، کچ بە پەیوەری وا ڕێیان پێ نادا. تقریبا تحسر یعنی حسرت دەربڕین ئەوە شتێکی هكذای. دەرێ الغرض من هذا الخبر اظهار التحسر على خيبة الرجاء چونکە ئەو بەتەمای ئەوە بوو کوڕێکی ببی بچی لەوێ چ بکاتن؟ خزمەت بکاتن. وعكس تقريرها بە پێچەوانەی کە ئەو بڕیاری دابوو. والتحزن الى ربها دەربڕینی پەژارە بەلای خوای. لأنها كانت ترجو وتقدر أن تلد ذكرا چونکە خوای گەورە دەیتوانی کوڕێکی پێ ببەخشێ. يحقق رغبتها ویستەکەی وی جێبەجێ بکا. چی بکا؟ ویستەکەی چ بوو؟ خدمة بيت المقدس خزمەت کردن بوو لە بەیتی مەقدس. حيث كانت سەیرکەن خدمته خاصة بالذكور تەنها نێر دەیانتوانی لەوێ خزمەت بکەن دون الإناث ولذلك تحسرت على فوات هذا الغرض بەڵام الحمدللە هەر ڕێشی پێدرا و هەرچوو لەوێش خزمەتی کرد. کەواتە ئەوە یەکەم دەربڕینی تحسر حەسرەت. دووەمیان اظهار الضعف یان ضعف بەس بە کەسرە نابی ضعف نابی سوە ضعف یانی دووقات ضعف یان ضعف هەردووکی دەبێت لاوازی دەرخستنی لاوازی خشوع یعنی ملکەچی. بۆ نمونە زەکەریا سەلامی خوای لێ بێ لە سوڕەی مەڕیەم لە ئایەت چارێ رب إني وهن العظم مني واشتعل الرأس شیبا گوتی پەروەردگارا ئێسکەکانی من نەرم بوونە و سەریشم سپی دایگرتووە. یعنی چیە؟ یعنی بێدەسەڵاتم، توانام نەماوە. ترێ فليس قصده إفادة الحكم أو لازمه ئەوە خەبەرە ئەسڵیەکە حەقەتەکە نییە. فاللە عالم بهما خۆ خوای گەورە دەزانێ ئەو کەتە ناو تەمەن و ڕۆیشتووە. دەفەرموێ وعلمه محیط بکل صغیرة وکبیرة فی الکون بأسره عیلمی خوای گەورە لە کەونە بە کچکە و گەورە هەموو شتێکە. وانما الغرض من خبر هنا اظهار الضعف بین یدی اللە سبحانە وتعالی بێدەسەڵاتی خۆی دەردەخا. انی وهن العظم منی ئێسکەکانم نەرم بووە. یەعنی چیە مرۆڤ کە دایمە دەکەوێتە ناو تەمەن چی لێ دێ ئێسکی نەرم دەبێ. چی؟ ئەی چ بنووسین؟ نا نا خۆ حیکایە یعنی زمانی وی لەسەر زمانی وی یعنی خوای گەورە ئەو ئاەتە لەسەر زمانی چێ هینایە خۆی قسەی چێە ئەسڵ ئیویە بەڵام چێ جێڕێتەوە خوای گەورە لەسەر هاتێ لە قورئان هاتێ خوای گەورە حیکایەتە لەسەر زمانی چێ دەجێڕتەوە زمانی زەکەریا. نەک ئەوە مەسەلە حیکایە و قسە نییە ئەو بابەتە نییە وا. تێدەگەم مامۆستا بەس نەس لۆ قورئانی زیاتر حیکایەت نایەتێ نازم ئەدەبیات. با با بۆ حیکایە یانی گێڕانەوە گێڕانەوە خوای گەورە دوعایەکی زەکەریامان بۆ دەگێڕتەوە تێیدا حیکایەی تێدا نییە وا حیکایە یانی گێڕانەوە نەک چیڕۆک. مامۆستا ببورە ئەو قسەی دەکەم مامۆستا شوارەز باسی بۆ حیکایەت باسی. ئەوە ئەو بابەتە نییە مامۆستا نا نا ئەو بابەتە نییە برای من ئەو بابەتە نییە حکایەتەن عن لسانی یعنی ئەوەی لە زمانی وی دەجێڕتەوە کووە تو بۆنمە دەڵێی فلانە کەس ئەو های گۆ یە خۆ تو جێت لەوی نەبووە لە زمانی تۆ شتە نەقڵ دەکرێ سەمە چۆن زانیمان زەکەریا و دوعایە کردیا خوای گەورە بۆ مێجێڕێتەوە ئه سێیەم لە ئەغراضە مەجازیەکان الاسترحام والاستعطاف یعنی داوای بەزەیی داوای سۆز وەکو موسا علیە السلام چی گۆ؟ رب انی لما انزلت الی من خیر فقیر. ئەو ئافرەتە پێشی دادەهات و دەسی هاویش هێشتا خێزاندار نەبوو ها یعنی لما انزلت الی من خیر فقیر یعنی داوای ڕەحم دەکەم داوای جا بێژنەکە نەکە دوعای بکەن خراپ نییە خراپ نییە شتێکی باش و پیرۆزە ئینسان دائیم بەڵام ئەوەی هەیتی نا ئەو نا. دەرێ فسیدنا موسی علیه السلام لا یقصد الا ان یرجو الرحمة والعطف من ربه تەنها مەبەستی عەتف و بەزەیی بوو لە خوای گەورە. چوارەم غەڕەز بەڕێزان لە خەبەر پێی دەگوترێ فەخر شانازی کردن وەکو پێغەمبەری خوا دەفەرمێ انا سید ولد آدم یوم القیامة لە کۆتایی دەفەرمێ ولا فەخرە ئێ من گەورەی ئەولادی ئادەمم سەلامی خوایان لێ بێ ڕۆژی قیامەت ئەوە پێی دەگوترێ فەخر ئەوە پێی ناگوترێ لازم الفائدە یان فائدة الخبر. پێنجەمیان بەڕێزان الحث على شيء یعنی هاندان لەسەر شتێک و استنهاض الهمم له یعنی هیمەی خەڵکەکە هەر بستێنی هەستن ئەو ئیشە بکەن. وەکو چی لە سوڕەی نیساء لە ئایەتی 95 خوای گەورە دەفەرمێ، لا یستوی القاعدون من المومنین غیر اولی الضرر والمجاهدون فی سبیل اللە باموالهم وانفسهم. دانیشتووەکان لە ئیمانداران ئەوانەی کە نەخۆش نینە، ضرر یعنی کەم ئەوە نینە کەم ئەندامینە، وەکو مجاهیدێک نییە کە لە پێناوی خوا بە ماڵ و نەفسی خۆی جیهاد دەکا. ئەو یعنی چیە؟ یعنی هەستن ئەوانی دانیشتنە چ بکەن؟ هەستن ئەوە جیهادی بکەن. ئەوە هاندانە. دەفەرمێ، وذلک تذکیرا بما بینهما من تفاوت عظیم، لە مابەینی قاعد و موجاهیدی جیاوازیەکی زۆر گەورە هەیە، لیتأنف القاعد بلا عذر، دانیشتوو ئەگەر عوزری نەبوو با هەر بستی، با بجولێتن، ویرتفع بنفسه عن انحطاط منزلته، ئەو دانیشتنە کە هیچ سوودی نیە با هەر بستی ئیش بکات، فینضم الی صفوف المجاهدین، بچێت دەگەڵ موجاهیدان صەفی وان، ویحظی بشرف الجهاد وعظیم الثواب، ئەو گەورەیی جیهاد و ئەو ئەجر و پاداشتە بەدەست بێنیتن. شەشەمیان بەڕێزان اظهار الفرح، سرور خۆشی، دەربڕینی خۆشی، كقول أهل الجنة مظهرين الفرح من خلال ثنائهم على الله بما آتاهم من فضله، خوای گەورە لە سوڕەی الزمر لە ئایەتی 74 چ دەڵێ؟ وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. الحمد لله دەربڕینی چیە؟ فەڕەحە. حەفتەمیان بەڕێزان پێی دەگوترێ مەدح. ئەوە زۆر لە دوعایەکان وایە کاتێک کە دەڵێن اللهم انت خالق السماوات والارض، خوایە تۆ دروستکەری ئاسمان و زەوی، العلیم القدیر الحکیم الرحیم الغفار، ئەو هەمووی مەدحە وەنیە؟ ئەو هەموو سیفەتانەی خوای گەورە. ناصیەتی بیدک، نیوچەوان و داهاتووی هەموو لەبەر دەسەڵاتی تۆیە. انت قیوم السماوات والارض، تۆ ڕاگری ئاسمانەکان و زەوی. الذی لا تأخذه سنة ولا نوم، نە بۆرجان نە نووسنیشی بەسەردا نایەتن. ئەو مەدحە، مەدح و ثەناء لە بۆ خوای گەورە. بەڵێ. هەشتەم پێچەوانەکەیتی، عەکسەکەیتی، وەکو جەریر دەرێ یهج الفەرەزدەق، دوو شاعیر بوون سەردەمی ئەگەر غەڵەت نەم عەباسیەکان دەژیان، ئەوانە مشکلیان لە مابەینی بوو، جا قسەیان پێک دەگۆ، یهجو یعنی جوونی دەدا، هجومی سەری دەکرد. جەریر چ دەرێ؟ زعم الفەرەزدەق، یعنی فەرەزدەق وا دەڵێ، وا گومان دەبا، ئەنەهو سەیەقتل مەربعا، دەچی کێ دەکوژی؟ مەربع پیاوێک بوو، دەچی ئەوی دەکوژی. جەرێ چ دەرێتە مەڕبعی دەرێ ئەبشەر بیتوری سەلامەتی یا مەڕبع دەبڕۆ لە خۆ لێ پاردەوە قەت ئەوە دەستت ناگەیندی. لە کوردەواری دەڵێ ئەگەر دوژمنم مەکوتوبی من لە ماڵی خۆم بەستەن و کراس و بێجامەی دەنم، یعنی هەندە بێمنەتم. ها ئەوی دەرێ بڕۆ مەڕبع لە خۆت بە کراس و بێجامەک لە ماڵی خۆت بخەوە ترسی ویت نەبێ. ئەو پێ دەگوترێ ذەم. نۆیەمیان التوبیخ والتقریع، یعنی لۆمەکردن، بریندارکردنی بەرامبەرەکەی. وەکو چێ لە سوڕەی العراف لە ئایەتی 123 خوای گەورە دەفەرموێ قال فرعون آمنتم به، چی گوتە ساحیرەکان؟ آمنتم به، ئیمانتان بە موسای هینا قبل ان آذن لكم، هێشتا ئەمن ئیزنم نەدابوو نەنگۆ، یعنی هەتا لە ئیمانەکەش دەبێ کێ ئیزنیان بداتن؟ فیرعەون. بۆیە زەمەخشەری ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، آمنتم به، ئەوە علی الاخبار بە خەبەر هاتیە، ئەی فعلتم هذا الفعل الشنیع توبیخا لهم وتقریعا، وەکو لۆمە کردنیان، سەرزەنشت کردنیان، وانما افاد الخبر التقریع والتوبیخ، لۆمە کردن و سەرزەنشت کردن، لانه حین اخبر به من هو عالم بفائدته تولد منه بحسب القرائن، چونکە چۆن ئەمە زانیمان لە کاتی قسە کردن، یانی هیشتا من ڕێم بە گۆ نەدام گۆ چون باوەڕتان بە موسای هینا، بۆیە ئەحوالەکە ما ناسب المقام والمناسب للمقام هنا تەوبیخ کردن و تەقریعە. دەیەم لە خەبەرەکان کە لە خەبەری مەجازیە بەڕێزان پێی دەگوترێ نصح ارشاد، ئامۆژگاری کردن. ارشادش یانی بە دەست بە شتێک هەست بۆ کەسێکی بکەیت. دەرێ کە قول الآخر ناصحا بالابعاد عن الهموم ومحذرا من آثارها الضارە، دائما تۆ کاتێک ئامۆژگاری کەسێک دەکەی خەم مەخۆ کاکە ها، یان خەم خواردن بەرهەمەکانی خراپە، دەڵێی چارەی؟ دەڵێ والهم یخترم الجسم نحافة، هەم هەم یەعنی خەم وەنیا؟ یقتریم یعنی یعنی کون کردن یان دەربڕین یان کاریگە لەسەر کردن، جسیم یعنی لاشەیەکی دروستی تەواوی پڕ، چی لێ دەکا؟ نەحافە یعنی لاوازی دەکا. ئەوە شاعیریش کوردی دەفەرمێ خەفەت خەفەت دەکا، خەفەت خەفە خەفەت دەکا یعنی چ خەفە؟ یعنی تەخفیفت دەکا، خەفەت خەفەت دەکا، بەلاشە لێرەم بەلاشە لێرەم. بەلاشە لێرەم بەلاشە لێرەم بۆیە دەرێ خەفەت خەفەت دەکا یعنی چ دەکا؟ کزت دەکا. بۆیە والهم يخترم الجسيم نحافة ويشيب ناصية الصبي تەماشای صبی یعنی هێشتا هەر منداڵە پیری دەکاتن ويهرم دەیخاتە ناو چ؟ ناو چەمەن. بۆیە شەرحەکە دەفەرمێ ان الهم یذیب الجسم یعنی تاواندنەوە جسم جسمی ئینسان دەتاوێنتەوە وینقص حتی یموت الجسم نحافة وتبیض ناصیة الصبیب ویهرم قواها یعنی هێزەکەی وەکو پیرێکی بە تەمەنی لێ دەکا ومعناه ان الشیب حصل لی من الهم یعنی تووشی پیری بوومە لەبەر چ تووشی ئەو پیری بوومە لە خەم خەفەت. یازدەمیان بەڕێزان، البشارە بالثواب لأهل الخیر، مژدەدان بە پاداشت بۆ چاکەکاران. خوای گەورە لە سوڕەی ئالی عیمران لە ئایەتی 115 دەفەرموێ، وما وما یفعلوا من خیر فلن یکفروه، ئەگەر چاکە بکەن ئەو چاکەیان بزر نابی. واللە علیم بالمتقین خوای گەورەش ئاگادارە یعنی رەوا دەکا کە ئینسان چاکە بکە لە کوردەواری دەڵێ چاکە چکە چاکەی بکە و باوی دادە یعنی بزر نابی چاکە دەڵێ هەر دەچی بۆ لای سەحیفەکەی ها موسا عەلەیهی سەلام خوای گەورە گوتی چی لێ بکەن فإذا خفت عليه فألقيه في اليم چە چێن دەرێ کەواتە لە ئاو بزر نابی ئەگەڵ و خوای بی. ئه ئەوە نمونەیەکی تریش هەیە دەڵێ کابرایەک قەرزار بوو مەوعیدی کاتەکەی داهات بوو کە گەهاتە سەر ڕووبار دیتی ئاو هەستا بوو ساحێب قەردەکەش لەو بەری بوو نەک دیار نەبوو بەس یعنی لەو جیایی ئەو لای بوو ترێ قەردەکەی هەستا نازانم لە ناو سندوقێک چی دانا لە سەری نووسی و تەسمیلی ئاوی گوت خوایە من مەوعیدم ئەوڕۆیە ئەوڕۆش ئاو هەستا من ناگەمە بەرامبەرەکەم ئەوە من تەسمیلی ئاوم کردو تۆ ساحێبی ترێ سبحان الله ئاو گەیشتەوە بەری چووە کن کابرای ئازا خوای گەورە شت بزر ناکا کورد ئەو قسەی بەلاش نەکردی دیارە هەندێک ئیستنادی هەیە لەسەر شتەکان. دوازدەمیان پێی دەگوترێت تعجب سەرسوڕمان وەکو چی لە سوڕەی ئەعراف ئایەتی 138 قال انکم قوم تجهلون یعنی سەرسوڕمان ئێوە چین ئێوە جاهلن. سێزدەمیان تحذیر ئاگادارکردنەوە، پێغەمبەری خوا دەفەرموێ، ابغض الحلال الی اللە الطلاق، ابغض الحلال الی اللە الطلاق یعنی طلاق ئەگەرچی حەلالیشە بەس خوای گەورە پێی ناخۆشە حەز ناکات دوو عائیلە لێک جیا ببنەوە پێی دەگوترێت تحذیر. چواردەمین ارشاد و وعظ ئامۆژگاری کردن، کل نفس ذائقە الموت ثم الینا ترجعون هەموو نەفسێک دەبێت تامی چ بکا؟ مردن پاشان بۆ لای پەروەردگار دەجۆڵن. لێک نزیکن ئەوانە لێک نزیکن هەردووشیان لێک نزیکن. بەڕێزان پانزەمیان پێ دەگوترێ ئەمر یعنی خەبەرە بەس بە مەنای ئەمر دێتن. وەکو چی خوای گەورە دەفەرموێ والمطلقات یتربصن بانفسهن ثلاثة قروء دەفەرموێ ئافرەتی تەڵاق دراو عدەی خۆیان یتربصن یعنی ینتظرن چاوەڕێ دەبن چاوەڕێ دەکەن چەند سێ قڕە جا قڕە لە مەزهەبی خۆمان بە مانای طهر دێتن سێ جار پاک ببتەوە لای ئەبو حەنیفە دەفەرموێ دەگە ئیمامی ئەحمەد بە حەیض دێتن یعنی سێ جار تووشی چ بی تووشی حەیض ببیتن کەواتە لێرە دەفەرمێ یتربصن خۆ بە فعل مضارع نییە یعنی لیتربصن با ئینتزار بکەن با چیە ئینتزار بکەن لێرە ها چه خەبەرە بەس بە مانای چ دێ بە مانای ئەمر دێچن شانزەمیان النهی خوای گەورە لە سورەی الواقعە دەفەرمێ لا یمسه الا المطهرون ئەجا ئەو خلاف لەسەر ئەو ضەمیرە هەیە هەندێک دەڵێن لەوحی مەحفوظە هەندێک دەڵێن قورئانە هەندێک دەلێن قورئانە کەواتە لا یمسه دەرێ دەستی لێ نادەن تەنها پاکەکان ئێوە بە خەبەر لۆ تۆ دەگێرتەوە بەس ئایا مەبەستی ئەوەیە نا یعنی لا تمس الا اذا كنت طاهرا دەستی لێ مەدە مەگەر ئەگەر چ بی پاک بی بۆ بە مانای نەهی دێتن. وەعدیش ئەوەیە کە خوای گەورە لە سوڕەی فصلت لە ئایەتی 53 دەفەرمێ سنوریهم آیاتنا فی الآفاق لە هەر هەموو گەردوونە و فی انفسهم لە چێن دەریش ناو نفسی خۆیان حتی يتبين لهم انه الحق. ئەوە وەعدێکە خوای گەورە وەعدەکەی خۆی چ لێ دەکا؟ هەر دەینتە جێ. هەژدەم وەعید بەخۆی وەعد لە بۆ خێرە وەعید لە بۆ شەڕە پێچەوانەی یەکترن ئاگادار بن. لە وەعیدا دەفەرمێ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون دەفەرمێ ئەوانەی کە ستەمیان کرد دەزانن داهاتوو بۆ لای چ دەگەڕێنەوە. ئەوە بە خەبەر ناگێڕتەوە بەڵکو وەعیدە. تهدید تهدیدیان دەکات. نۆزدەمیان دوعا یعنی بۆ نمونە رحمه الله غفر الله له عفا الله عنه. ئەمە زۆر جار هەندێک جار ئەو کەسانی لە بەلاغە شارەزایی نەبیت پڕک مشکلان دروست دەکەن دەبینە قطعی لافتە هەیە زۆر جار خوا لێ خۆش بوو ئەو نابی سوانی خوا لێ خۆش بە بریا من نازانم زمانی عەرەبی ئەوە خەبەرە بەس بە مانای دوعا دێ دوعا یەعنی جا خوا لێی خۆش یەعنی خوا لێی خۆش بی دروستە لە زمانی عەرەبی ڕێی پێ دەدرێ هیچ کێشەیەکی تێدا نییە تو بۆ نمونە سەحابەی بەڕێز دەفەرمێ رضی الله ئێوە ئاەتمان هیچ کێشەمان نییە غەیری سەحابە وەرە خوارێ هەموو چیان بۆ بەکاردێین رحمه الله رحمه ئێمە چ زمانی خوا ڕەحمی پێ کردیە ئیدی وەنیە؟ لۆ هەموو زانایەکی بەکار دێ یان نا؟ بۆ معاصرەکان بۆ مامۆستای خۆشمان بەکار دێ یان نا؟ ئیت چوانیە تو دەلێن کاکە ئەوە لە بابی دوعاە یعنی چیا خوا لێی خۆش بێ خودا عەفوی بکا خودا بەزەیی پێ بکاتن کەواتە لە زمانی عەرەبی ئەو شتە کێشەی نییە ئەو کەسێک کێشە دروست دەکا ناشارەزایە بە زمان و فروعاتی لغەی عەرەبی. دروست آخر تطبیق سە عەرەبی ئەتو لە عەرەبیەکە ئێستا بۆ نمونە غفر الله له یعنی چێ بە کوردی خوا لێی خۆش بوو وەنیە چوانی خوا لێی خۆش بوو دەرێن کاکەوە دوعایە یعنی خوا لێی خۆش بی بە خەبەر هاتی عیبارەکە بەڵام چ دەلالەتێکمان پێ دەدا دوعامان پێ دەڵێ کە نەما دوعای بۆ دەکەی ئەوە ئەوە هەیە نازم لە کوردی بەڵام ئەگەر قیاس کەین لەسەر عەرەبی دروستە دروست. غفر الله له بکەینە کوردی چی لێ دێ؟ غفر الله له بکەینە کوردی چی لێ دێ؟ مەکە دوعا جارێ یەکەم سیغەکەی ظاهری وەگرام. ئێ کە چۆ بابی دوعا یعنی قبوڵە یان قبوڵ نییە؟ ئێ عەرەبیەکەش وایە وە برای من غفر الله له یعنی چیە؟ غفر فعلی ماضیە یعنی خوا لێی خۆش بوو بیکە کوردی خوا لێ خۆش بوو ئەزا ئەوە لێرە بە سیغەی دوعا دێ دوعا خەبەرە بەس بە دوعا دێتن یعنی دروستە کێشەی تێدا نییە ئەمە کێشە دروست دەکەین کە شارەزاییمان نیە بە زمانی عەرەبی زمانی عەرەبی زمانێکی قورئان و دینەکەمان نیە دین هەمی شارەزاوین دوای لە مابینی زمانە شتانە نییە زمان هەمووی تاوکەری یەکن. الانکار والتبکیر ئینکاری شتێک دەکەی یان وەکو وای لێ دەکەی کە ئەو شتە غەڵەتە خوای گەورە دەفەرمێت ذق انک انت العزیز الکریم ها ذق ئینکاری دەکات. 21 تەمەنی تەمەنی ئەو ئینسان داوای شتێک دەکات کە لا يمكن حصولها لەوانە نێتە جێ وددتك عندنا یعنی داوام دەکرێت تو لەکنە مەبە ها بەس دیارە دوور بە زۆر ئینکار وەکو ما له علی حق وڵا چ مافی لەسەر من نییە ئەو پێی دەگوترێت چ ئینکار نەفی لا بأس علیک ئەوە زۆر جار بۆ نەخۆشی بەکاردێ لا بأس علیک چ نییە سەلامەتیە چابوونەوەیە ئەو پێی دەگوترێت نەفی تعظیمیش یعنی گەورەکردن وەکو سبحان الله ئەو خەبەرە بەس بە مانای چ دێ؟ مانای تەعظیم دێ. کەواتە ئەو 24 خەبەرەمان هەبوو ئەوانە هەمیان مەجازینە، هەمیان لە حقیقەتەکە لادرا، حقیقەتەکە دوو شت بوو، یان فائدە الخبرە یان لازم الفائدەیە. ئەوانە هیچیان ئەوە نینە، لەوانە داچوون. جا سەیری کەن بەڕێزان زمانی عەرەبی چۆنە، چەند فراوانە ها. بۆیە ئەو کەسەی دەیەوێ لە شەرعا شارەزا بی، لە تەفسیری قورئان، لە حەدیثا، لە هەموو فروعاتی علومی شەرعی، دەبێ پێش هەموو شتێک لە علومی ئالە بما فیها لوغەی عەڕەبی بە فروعات و بە هەموو شتۆ شارەزا بی. نەوەک چار کەلیمان دەزانی دێ بۆمە بوویتە نازانم چی. ئارە ئەوانە شتە کێشەمان بۆ دروست دەکەن و بە ڕۆژانەش دەیانبینن ها تێ فتوای شاز شاز یان. قسەی شاز شاز دەکاتن چونکە شارەزایی بە شەرع نییە. تۆ زۆر جار هەیە مەسەلەی شت هەیە کابرا دەبینی پرسیارێک دەکا ناو حەدیسە نییە بڵێ بریا من نەمبیستیە تۆ دەرێی نییە تۆ چەند حەدیست دیتیە؟ ها صحیح بخاری هەموو نەخینتەوە برێ کاکە ئەمن نەمبیستیە ئەوە جوانترە وەنیە؟ بالضبط. بۆ دەفەرمێ وأسرار الخبر وأغراضه كثيرة ئەمە لە بچارمان ژمارد زیاتریشە. ومن يستعرض الأساليب الرفيعة في القرآن والسنة وفي الأدب العربي شعرا ونثرا ئەگەر بچی بگەڕێی هەموو بەدوادا بچی فسوف يقف على كثير من هذه الأغراض ئەو ئەغراضانە هەموو لەوێ دەبینیەوە وهي لا تجري على قاعدة ثابتة لەسەر یەک قاعدە ناڕوا. چۆن دەزانین؟ وانما تفهم من سیاق دائما سیاق پێت دەڵێتن سیاق یانی ئەو شتەی کە تۆ قسەی لەسەر دەکەی باسی چ دەکەی ئەوە سیاقە. وقرائن الاحوال لكن هنا سؤال يفرض نفسه ئەویش چیە؟ ما وجه دلالة الخبر على اغراضه ئایا ئەو خەبەرە دەلالەتەکەی کە لەسەر غەڕەزەکەی چیە؟ دەفەرمێ يرى بعض البلاغيين أن الخبر يدل على الغرض الأول کەواتە غەڕەزی یەکەم دەن حەقەتە وهو فائدة الخبر ودلالة دلالەیەکی چیە؟ حەقیقیە لأن الفائدة تفهم من ذات الخبر بلا وسائط چونکە تۆ پێویست بە هیچ ناکا یەکسەر تێی دەگەیت یەکسەر هەواڵەکە تێی دەگەیت ئەما بقیە الاغراض ئەوەی تر کە ماوە فیدل علیها الخبر دەفەرمێ دەلالەیەکی ئەسڵی نیە دەلالەکی تەبەعیە یانی بەدوای ئەودا دێتن فهی من المستعتبات مستتبعات التراکیب یانی بەدواهاتن لە تەرکیبە داڕشتن دانان أي أنها تفهم من الخبر ئەمە چۆن خەبەرەکەی تێگەن بمعونة السیاق وقرائن الاحوال کابرا شەوێ گەر لە شوێنێک بی لەگەڵ هەندێک برادەر بەتانی ئامادە بکەن بە خۆیان دابدەن زارە دەرێ پێم دادە ها پێم دادە یعنی چیە؟ نا بەتانی خەریکی پاردانەوەیە بەتانیەکەم پێ دادا ئەدێگە لە شوێنی تر بێ پێم دادا یعنی بیکوتە کاتە سیاقەکە سەما خەریکی نووسنین وەنیە سیاق پێت دەڵێ ئەو مانای چیە بەقیەتی غەرەزەکان ئەمە هەمووی بەهۆی سیاق ولا توصف بأن حق ولا مج... يعني لا سیاق پێت دەڵێ تا سیاق نەزانی بۆیە لە قورئان زۆر گرنگە بەڕێزان ئەمە یەک لەو شتانەی کەوا زۆر گرینگە سیاق هەندێک جار بڕیارت بۆ دەدا ئێستا بۆ نمونە ئیمامی تەبەری ڕەزای خوای لێ بێ لە إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا لە ئەو ئایەتەیە لە نا نا لە سوڕەی عەبەسە كلا إنها تذکرە فمن شاء ذکر في صحف مرفوعة مطهرة بأيدي سفرة كراما بررة ئەی إنسان ما أكفره من أي شيء خلق من نطفة خلقه ئێ ثم السبیل یسر ئەو سبیل یسر یانی چیە؟ موجاهیدی کوڕی جەبر تابعیە دەرێ اما هدیناه السبیل اما انا هدیناه السبیل اما شاکرا و انا کفورا یعنی تفسیری ئەو ئایەتەی بەو ئایەتە کرد چێ مفسری ئەو ئەو ئەوەی چێە موجاهید کە موجاهید گەورەترین کیباری تابعینەکانە ساڵی 103 هیجری دێن هەندێک دێن وەفاتی کردیە کە تەڵبەی ابن عەباسە ابن جریر طبری تفسیرەکەی خۆی ئەو ئایەتەی ئەو جۆرە تەفسیرەی وەلا دەنێ دەرێ نەخێر ئەوە نابیتن وەرە سیاقی ئایەتەکەی باس چ دەکا باسی بوونی ئینسان دەکا وانیا ئینا هەدەینا دەێ چ دەڵێ ثم السبیل یسر یعنی وای لێ دەکەین لە کاتی بوونە بوونێکی ئاسان بی لۆ چکە ئایەتەکە باس چ دەکا باسی مەرحەلەی ژیانی ئینسان دەکاتن بۆیە سیاق لێرە تەفسیرەکەی مجاهیدی چ لێ کرد وەلانا سیاقی کەلام زۆر گرینگە بۆیە لێرە زۆر جار دەبینی کەسانێک هەن ئایەت هەیە بەسەر ئەهلی کتاب دابەزیە بەسەر کافران دابەزە پوختە جوان دێ لەسەر ملی چێ تەتبیق ئەکا بەسەر موسڵمانە کورە کاکە ی هاوار ئایەتانە هەمووی باسی ئەهلی کتاب باسی موشریک و کافر دەکا تو خێرە دێ لەسەر ملی موسڵمانان پێ تەتبیق دەکەی بۆیە سیاق زۆر زۆر گرینگە دەبێ ئەمە لە سیاق لە تێگەیشتنەکان بگەرێنەوە سەر چێن دەرێ ئەو ئایەتە باسی چ دەکا نەک ئەوە پێشە خۆی ئایەتی پێشی تری دواتری ئەوە زۆر زۆر گرنگە بەڕێزان هەندێک دەرێن غەڕەزی یەکەم و دووەم ئەسڵە باقی تر دەبێتە تابع. چەند زۆر خەبەرمان هەیە بەڕێزانەوە اضرب الخبر دەفەرمێ حيث كان الغرض من كلام الإفصاح والإظهار يجب أن يكون متکلم مع المخاطب تەماشا دەرێ متکلم ئەو کەسێک کە قسەکەرە لەگەڵ ئەو کەسێک کە قسە لەگەڵ دەکا دەرێ كالطبيب مع المريض وەکو دکتۆر لەگەڵ کێ؟ لەگەر نەخۆش. یشخص حالتە نەخۆشیەکەی چ لێ دەکا؟ حالەتەکەی دیار دەکا. ویعطیه ما یناسبه سوبه ها چی پێ دەداتن کە مناسب بێت. جارا دەبینی. پیرێک دێتە لات نەخۆشە لای دکتۆرێک، دکتۆر پێش ئەوەی دەرمانەکەی بداتێ دەرێ زەختت هەیە؟ سوکەریت هەیە؟ ها مەزموعە شتێکی لێ دەپرسی ئەوجە دەرمانەکەی. گەنجێک ئەگەر هەمان نەخۆشی بێ دکتۆر پرسیارێ ناکا، سوزانێ ئەو گەنجترە و کەمتر وایە ئەو جۆرە نەخۆشیانەیان هەبێ. ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئەوی کردیە. ئەو سەحابە بەڕێزەی هات گۆتی ئایا من لە مانگی ڕەمەزان ئەگەر خێزانی خۆم ماچ کەم دروستە یان نا؟ بەتەمەن بوو گۆتی دروستە. گەنجێک هات چی گۆ؟ گۆتی لۆ تو نابێ. چونکە بەتەمەنەکە خۆی پێ دەگیرێ بەڵام گەنجەکە خۆی پێ ناگیرێت. بۆیە ئینسانیش دەبێ وەکو تەبیب وابی لەگەڵ نەخۆشە بەو شێوازە هەڵسوکەوتی لەگەڵ بکاتن. فحق الكلام ان يكون بقدر الحاجە، دائما ئەوە زۆر گرینگە بەپێی پێویست قسە بکەیت، لا زائدة عنها، زیادە نەبێ، لئلا، چونکە زیادە دائما هەندێک جار دەبێتە چ؟ عبث، یعنی بێسوود. ولا ناقص عنها، نابێ کەمیش بی، چونکە کەم بێ چ لێ دێ؟ لئلا یخل بالغرض، چونکە تێی ناگاتن. کەواتە ئینسان دەبێ ئیفصاح و بەیان، یعنی ڕوون کاتەوە، تێی بگەینیتن. لذا تختلف صور الخبر في أساليب اللغة باختلاف أحوال المخاطب الذي يعتريه، چەند حالەتمان هەیە؟ سێ حالەتمان هەیە بەڕێزان. یەکەم شت، أن يكون المخاطب، مخاطب یعنی کەسی دووەم، ئەو کەسەی کە قسەی لەگەڵ دەکەی، دەفەرموێ خالی الذهن من الخبر، یعنی تۆ هەواڵێک بۆ کەسێکی دەبەی ئەو کەسە هیچ ئاگای لەو هەواڵە نییە، غیر متردد، دوو دڵیش نییە، ولا منکر له، ئینکاریش ناکا، وفی هذه الحال لا یؤکد له الکلام، پێویست دەکا سوودی لێ بخۆی؟ پێویست ناکا، لعدم حاجة الى داعی نییە تو برێ واللهی و بیلاهی سایارەکەت بۆ شتەی بەسەر هات، داعی نییە کاکە، کابرا یەکسەر لێت وەردەگریتن. ئەوە حالەتی یەکەم. بۆ نمونە خوای گەورە دەفەرموێ المال والبنون زینة الحیاة الدنیا، تەواو. ئەو جۆرە خەبەرە پێی دەگوترێ ئیبتیدائی، ویسمى هذا الضرب من الخبر ابتدائیا. ئەوە چ کات بەکار دێ؟ ویستعمل هذا الضرب حین یکون المخاطب خالی الذهن من مدلول الخبر، هیچ ئاگای لێی نیە، فیتمکن فیه لمصادفته ایاه خالیا، یەکسەر تۆ خەبەرەکەی پێ دێ ئەویش ئاگای لە هیچ شتێک نیە. دووەم حالەت بەڕێزان ان یکون مخاطب دەرێ متردد. دایمەن تەڕەدود لە شتێکە کەوا تۆ شتەکت پێ گەیشتیە خەبەرێک بەس چیە تاکید نی ئەو متەڕەدیدە بەڵام طالب الوصول لمعرفتی حەزیشی لێیە بگا بە ڕاستەکەی والوقوف على حقدی لەسەر حەقەکە ڕابوەستی چی لۆ دەکەین دەرێ فیستحسن تأکید الکلام پێویستە ئەمە ئەو کەلامەی لۆ چی لێ بکەین تأکید بکەین چونکە متەڕەدیدە کابرا المتلقی الیه تقویە للحکم تاوەکو تاکید بکا و وەری بگریتن لیتمکن من نفسه و یطرح الخلاف وراء ظهره ئەو خلافەی کە هەیتی فڕێی بداتن بۆ نمونە دەفەرموێ ان الامیر منتصر یعنی خەبەرەکی پێگەیشتیە کەوا سەرکەوتون و سەرنەکەوتون بەس کە دەرێ ان الامیر منتصر ان تەوکیدە ئێرەرا نەمانگووە الامیر منتصر. چونکە کابرا متردد بوو بۆیە چ تاکیدێکمان بۆ دانا ئینەمان بۆ هینا ان الامیر منتصر. کەواتە لێرە ئەو جارەی ئەو جۆرە خەبەرە پێی دەگوترێت طلبی، پێی دەگوترێت چی؟ طلبی. ويؤتى بالخبر من هذا الضرب حين ئەوە چ کاتێک ئەمە دەینین؟ دەرێ حينما يكون المخاطب شاكا، شەکی هەیە گومانی هەیە لە مەدلولی خەبەرە بەڵام طالبا التثبت من صدقه حەز دەکات ڕاستیەکەش بزانێ. سێیەمیان بەڕێزان ئەوە ان یکون المخاطب منکرا للخبر ئینکاری دەکا الذی یراد القاء الیه دەتکەوێ خەبەرەکەی پێ بدەی بەس ئەو ئینکاری دەکا بۆ معتقدا خلافه چونکە ئەو باوەڕی وایە پێچەوانەی خەبەرەکەی تو ئەو ڕاستە. دەبی چی بۆ بکەین لەو حالەتەی؟ فیجب تأکید الکلام له بمؤکد او مؤکدین یان بە تەئکیدێک یان دوو یان زیاتر علی حسب حاله من حال الانکار قوة وضعفا وەکو چی؟ ان اخاک قادم چەند تەئکیدی هەیە؟ انەیە. انه لقادم چەندی تاکید تێدایە؟ چ و چیە؟ دەست خۆش انە دەگە لامەکەی واللە انه لقادم چ و چ؟ سوێندەکەیە انەکەیە لامەکەش. لە قورئان شتی وامان هەیە؟ بەڵێ خوای گەورە دەفەرموێ ان هدى الله هو الهدى هوەکە لێرە ضمیری شەئنە کە هاتی. تاکیدی کردەوە بە انەش لە بیدایەتی وەنیە؟ یان دەفەرموێ کاتێک باسی پێغەمبەر یەعقوب دەکات دەفەرموێ. وانه لذو علم لما علمناه وانه لذو تەماشا لامەکەش بۆیە پێی دەگوترێ ئەو جۆرە پێی دەگوترێ خەبەری ئینکاری چونکە کابرای بەرامبەر مخاطبەکە ئینکار دەکا ويؤتى بالخبر من هذا الضرب حين يكون مخاطب منكرا واعلم أنه كما يكون التأكيد في الإثبات يكون في النفي ئەوە هەموو بۆ ئیثباتن بۆ نەفیەکەش وایە ئەگەر ڕووی نەدابی وەکو چی دەفەرمێ ما المقتصد بمفتقر کەسێک ئەگەر قەسدێکی شتێ بکا فەقیر نییە بێ دەسەڵات نییە یان واللهی ما المستشیر بنادم ئەو کەسێک کە ئیستیشارە داوای هەواڵ لە کەسێک دەکا پەشێمان نابیت یعنی چۆن لە ئیثبات بوو لە نەفیەکەش دەبێ. بەڕێزان جا تەوکیدات زۆرن في اللغة العربية أدوات كثيرة دائما ئەهلی بەلاغە دەبێ بزانن یەک لەوانە إن و أن ئەوە ئەسڵن ئاگادارن وهما الأصل في التوكيد لامی ابتداء حرفا التنبيه کە ألا أما القسم سوێند نونا التوکید الحروف حروفی زائیدە هەمووی تەوکیدە ئاگادار بن من و باء و ما و کاف و ان و انها قد حەفتەمیان قبل فعل الماضی ضمیر فصل وهو الذي يفصل بين المبتدأ والخبر ئەمای شەرتی نۆیەم دەیەمیان انما وهي اداة قصر انما المؤمنون اخوان بەس ئیماندار چنە برای یەکن تکرار لفظ دووبارە کردنەوە لن وهي لتأکید النفی السین والسوف پێغەمبەری خوا چی فەرموو ئەوە عبدالمطلب باپیری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سأسميه محمدا وسوف يكون له شأن تەماشا س سأسميه دەگە سەوفەی چواردەم یان تکراری نەفی ما ما یان لا لا جملەی ئیسمی دائما جملەی ئیسمی تەئکیدترن لە جوملەی خەبەڕی، شەشەمیان تقدیم ما حقه التأخیر زۆرمان مایە لەوەی تەواوی کەین چمان نەمایە با تەواوی کەین کەمە بەڕیزان خروجی خەبەر عن مقتضى الظاهر وەکو قاعدەی ئەصلی ئاگادار بن ئەو تەوکید بی ئەکثر من مؤکد ئەمە کەنجی تەوکید بە یەک موئەکیدی دەکەین ئەوە مونکیر بوو کەسێک ئینکاری کرد چەند تاکیدی بۆ دەکەین زیاتر لە یەک ئەدی ئەگەر شەکی هەبوو یان متردد بوو التوکید بموئکد واحد یەک موئکدی بۆ دەینین ئەگەر شەکی هەبوو ئەدی ئەگەر هیچی پێویست نەبوو خالی الذهن بوو فلا یجب پێویست ناکە لێی تاکید کەی داعی نییە ولكن الكلام قد يخرج باشە لەوانەیە پرسیار بکرێ برێدی مامۆستا ئەتوو هەندێک شت هەیە تاکیدی بۆ هاتێ کو هەموو کەس دەزانێ ئەو شتە وا نییە یان ئەو هایە وەنیە هەندێک جار لەو خەبەرە دەردەچین ئەمە لەو قاعدانە چمان لێ دێ دەردەچین وەکو چی بۆ نمونە ئەوانکانەی کە ئینکاری ئولوهیەتی خوا دەکەن خوای گەورە دەفەرمێ وإلهکم إله واحد تەوکیدی تێدایە یان نا؟ ها؟ وإلهکم إله واحد ئێ إله واحد وإلهکم واحد کافی نەبوو؟ خۆ دروستە وەنیە؟ بەس ئیلاهونی هینایتەوە چییە؟ تاکید کرا ئێ باشە لە مونکیری ئولوهیە پێویست دەکا؟ با بزانین چ دەڵێتن. دەرێ فالظاهر یقتضی ان یکون الخبر مؤکدا بمؤکدین ئەوە دەبا چەند موئەکیدی هەبایە؟ دوو یان چی تر؟ زیاتر چونکە ئەنە مونکری چنە؟ مونکری ئیلای ئولوهیەتی خواینە لأن المخاطبین منکرون للوحدانیە موشریک دەیانگۆ خوا هەیە بەس ئشکالەکەیان لە چ بوو؟ شرکیان بۆ ئەنجام دەدا. إلا أن الخبر هنا جاء خاليا من المؤكدات باعتبار أن هناك من الدلائل ما يغني عن تأكيد الوحدانية وەڵا تێیدایە وإلهکم إله واحد باش لە مەسەلەی مردن کەس هەیە برێ مردن نییە؟ مولحیدێکی بینە موشریکێکی بینە بتپەرستێکی بینە کاکە مردن هەیە یان نییە؟ کەسێ ئینکاری بکا؟ کەواتە بەپێی قاعیدەکان پێویست دەکا ئەمە تاکید کەین؟ نەخێر بەڵام لێرە سەیرکە لە قورئانێ کرا خوای گەورە دەفەرموێ ثم انکم بعد ذلک لمیتون انەی تێدایە لامیشی تێدایە در جاء الخبر مؤکدا بمؤکدین هما ان و لام والظاهر يقتضي أن يكون الخبر خاليا من أدوات التأكيد پێویستی نەدەکرد فما من أحد ينكر حقيقة الموت کەس هەیە بری مردن نییە؟ وانزال غیر منکر هنا منزلە المنکر، غیر منکر هنا لە شوێنی ئەوەی دانا کەئەنەما ئینکار دەکرێ، لەبەرچی؟ دەرێ باعتبار ان غفلە الناس عن الموت یظهرهم کانهم منکرون له، هەموومان سبحان اللە کەس مردنی لە پێش چاو نیە. لەبەر هەندێ وە دانرا خەڵکەکە غافلە کە ئەنەما ئینکاری مردن دەکەن. ئەگەنا خۆ مردن کەس نیە بلێ وەڵا مردن نیە. یان خوای گەورە باسی ڕۆژی قامەت دەکات دەفەرمێ یا ایها الناس اتقوا ربکم ان زلزلە الساعة شیء عظیم. دەفەرمێ انزال المخاطب خالی الذهن. ئێ باشە کێ دەزانێ ساعە ڕۆژی قیامەت چیە؟ کەسمان دەزانین؟ کەس نا نەیدیتێ کەس نازانی مەگەر بە خەبەر بە قوڕان بە سونە پێمان بگوترێ وەنیا؟ ئێ خۆ لە ئەسڵ وایە ئەوانە تەوکیدی دەوێ یان نایهەوێتن خالی الذهن ئەمە نازانین دەرێ انزال المخاطب خالی الذهن ذهنی منزلەتی یەعنی وەکو چی حساب کردیە وەکو کەسێکی متردد ئایا هەیە یان نییە؟ فالظاهر يقتضي أن يكون الخبر خاليا ئەسڵ وایە ئەدەواتی تەوکیدی تێدا نەبی لأن المخاطب خالی الذهن من الحکم إن زلزلة الساعة شيء عظيم بەڵام سەیرکەن بەڕێزان دەلێ لكن تقدم في الكلام ما يشعر بنوع الحكم نوعەکە چیە؟ يا أيها الناس اتقوا ربكم مما جعل المخاطب متطلعا مخاطب حەزی لێیە متطلع لە حوکمەکە بزانی چیە فی صورة السائل پسیارکەرێک بەڵام پسیارکەرێکی متردد گومانی هەیە فجاء الخبر مؤکدا بمؤکد واحد ئەویش چیە؟ إن بۆ لێرە چمان بۆ بۆ دەردەکەوی بەڕێزان ئەوە ئاخیر شت نتبین مما سبق سەیرکە قاعیدەکان چ بوو؟ کەسێک گەر خالی ذهن بی پێویست بە تاکید بوو؟ نا متردد منکر دوو زیاتر ئەوە ئەسڵەکان وایە هەندێک جاریش لەو ئەسڵانە چیان لێ دێ لا دەدا مما سبق أن الخبر يجري على خلاف مقتضى الظاهر يعني ئەو قاعدە مە باسمان کرد بە پێچەوانەوەی دەڕوا لەبەر چی یەکەم شت وجود دلائل وشواهد كافية لرد المنكر جار وە هەندێک بەڵگەی تر هەیە ئەو بەڵگانە وا لە مونکیر دەکا لە ئینکارەکەی وەی لێ دەکا کە غەیری مونکیر بی یانی ئێستا بۆ نموونە کەس هەبوو ئینکاری مردنێ بکا؟ کەس نەبوو بەڵام چەند تاکیدی تێدا بوو وەنیە شوێن نوی لەبەر دەلائیلی تر یان ظهور علامات الانکار علی غیر المنکر فیجعل جارو هەندێک عەلامات هەیە کە مونکیر نیە بەڵام وەکو چی حیساب دەکا؟ وەکو مونکیر حیساب دەکا. سێیەم و کۆتایی وجود ما یشیر فی سیاق الکلام بحکم الخبر فینزل خالی الذهن منزلە السائل جارو کابرا خالی الذهنە بەس سیاقەکە وایە دەبێت لۆی تاکید کەیەوە لۆی تاکید کەیەوە تاوەکو لێت وەربگریت. دەرسی داهاتوو ان شاء اللە دەچینە سەر انشاء وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.